سلاو برزان لم حاضرية بين باشا باسي تيوريكي روبرت ماكيفر بكم روبرت ماكيفر نوسري تيوري برجون دي جرائية ويكيك اللا تيورا هر جورا كاني ناو زانستي كومال ناسي و هيش كاتيك باخي خويل دز نداو ام تيورا ام تيورا لسر استي ورد تيجينا ولا سر تاخ كان كات اتوانين بلين ام تيوراج اكويت ناو زانستي درون زانيش ولا درون زانيش اتواني تيجينا ولا سر رفتار كان مروف بكات لمحاضرين رابر دو باسي جاوزي نيوان تيوري ماكرو ميكرو مان كرت ميكرو وكو ميكروسكوب لاستي كي ورد لبيون ديكاني نيوان تاك كان اكوليتو و ام تيوراج اكريت با يكي اغلى تيورا كاني نو زانستي دانو زاني حسابي بو بكين و دايبنين ام تيورا بي وايا همو رفتار كان و همو روداو كان كرو ادان هوكاري هي و هر ليرة شوية ام تيورا بشكا يعني اچيت ناو قالبي تيوري هوكارگرائيه وكا ماكس فيبر و اوانيش لسر ام تيورا قسيان كردوا پەیوەندی نێوان هۆکار و ئەنجام شیەکاتەوە و لە پاڵنەری ڕوودانی ڕووداوەکان دیاری ئەکات ئێستا دێین باسی ئەمە ئەکەین کە ئەمە بەسمان چییە لەم قسەیە یعنی کە ئەم تیۆرە ئەڵێن ئەچێتە ناو قاڵبی هۆکارگراییەوە ئەڵێت کاتێکە شتێک ڕوو ئەدات هۆکارێکی هەیە ڕۆبرت ماکیڤێر ئەڵێ هۆکاری ڕوودانی ئەم ڕووداوانە بەرژەوەندیە و پاڵنەری ڕووداوی ڕوودانی ڕووداوەکان بەرژەوەندیە و بە شێوەی دیاردە سروشتیەکان سەیری دیاردە کۆمەڵایەتیەکان ئەکات بۆ نمونە لە دیاردە سروشتیەکانە کاتێک کە بوومەلەرزەیەک ڕوودەدات هۆکاری ڕوودانی بوومەلەرزەکە ئەوەیە کە لە ژێرەوە پلێتەکانی زەوی بەریەک ئەکەون و ئەم بەریەککەوتنە ئەبێتە هۆی لەرزینەوەی زەوی یان بۆ نمونە کاتێک باران ئەبارێت بەهۆی ئەوەیە کە تیشکی خۆر ئەدات لە ئاو و هەڵمی زەوی بەرزەبێتەوە هەڵمی ئاو بەرزەبێتەوە بۆ ئاسمان لە ئاسمانیشەوە هەوایەکی سارد لێی ئەدات و ئەمە یعنی ئەلم کە باسی ئەکات بۆچی باران ئەبارێ بۆچی بوومەلەرزە بۆچی بورکان و ئیلاخریهی ڕوودا ئەمیش ئەڵێت هۆکاری ڕوودانی دیاردە کۆمەڵایەتیەکان بەرژەوەندیە کە ئێستا دێین شیەکەینەوە ڕۆبرت ماکیڤێر یەکێکە لە کۆمەڵناسە هەرە گەورەکانی ئیسکۆتلەندە و وەک باسم کرد باسی هۆکاری ڕوودانی ڕووداوەکان بۆ بەرژەوەندی ئەگەڕێنێتەوە لە ساڵی 1882 لەدایک بووە 1970 کۆچی دوایی کردووە ئەڵێ هەموو ئەو شتانەی کە لە ژیانمانە ڕوودەن بەهۆی بەرژەوەندیەوەیە بۆ نمونە خزمایەتی هاوڕێیەتی هاوسەرگیری هاوکاری ناکۆکی دوژمنایەتی هاوپەیمانی جەنگ خۆپیشاندان خوێندن هەمووی لەبەر بەرژەوەندی حەتا ئەو باسی ئەوە کات تەنانەت دینداریش بۆ مرۆڤ دینداریەکە لەبەروی بەرژەوەندیەکەی لەوەدایە بۆ نمونە لەوانێ دەروونێکی ئارامی بداتێ بۆ نمونە لەوانێ ئەخلاقی بداتێ یان لەوانێ بەهەشتی بداتێ نازانم لەوانێ حۆری بداتێ لەوانەیە لە تووڕەبوونی خوا بیپارێزێ یان هاوڕێیەتی بۆ نمونە بۆچی تۆ هاوڕێیەتی ئەلیف ئەکەی هاوڕێیەتی با ناکەی لەوانەیە لە ئەلیف تۆ ڕێزت دەست بکەوێ یان تووشی کێشەت نەکا یان لە تەنگانە فریاد بکەوێ یان بۆ خزمایەتی یەکەی لەوانەیە خزمایەتی یعنی سەبەبێکی هەیە تۆ ئەم خزمایەتی یەکەی یان بۆ هاوسەرگیری یەکەی لەم کەسە لەوانەیە دەروونت زیاتر مرتاح بێ مێشکت زیاتر ئارام بێ پێی یان ناوبانگێکی باشتری هەیە عیلەیەکی باشتری هەیە لەوانەیە عیلەیەکی دەوڵەمەندتر بن لەوانەیە جوانی ئەم لەویتر زیاتر بێت بۆ ئیلاخێریهی هاوکاری کردن ئەو باسی تەنانەت خێرەکات خێرکردن یان هاوکاریکردن جگە لە معامەلەیەک هیچی تر نییە یان خێرکردن جگە لە معامەلەیەک هیچی تر نییە تۆ هاوکاری کەسێکەکەیت بۆ ئەوەی بۆ نمونە پیاوچاکتر دەربکەویت بۆ نمونە ئینسانتر دەست بکەوی یان
بەرژەوەندی تۆ لەوەدایە کاتی هاوکاری کەسێکەکەی دەروونت مرتاحە بێت، کەواتە تۆ بە بەرژەوەندی ئەمەت کردووە یان بە بەرژەوەندی ئەوەت کردووە، تۆ ئەچی هاوکاری کەسێکەکەی بۆ ئەوەی خێرت بۆ بنووسێ. خێرت بۆچی بۆ ئەنووسێ؟ لەبەر ئەوەی کە یەکێک لە ئەرکەکانی دین جێبەجێیەکەی ئێ باشە، یەکێک لە ئەرکەکانی دین بۆچی جێبەجێیەکەی؟ لەبەرەوەی خوا لێت ڕازی بێ، خوا لێ بۆ لێت ڕازی بێ، لەبەرەوەی بچیتە بەهەشت. بۆ بچیتە بەهەشت؟ لەبەرەوەی لە ئاگری جەهەنم خۆت دوور بگری. ئەمە بەرژەوەندیە لە ئەساسە یان ناکۆکی؟ بۆچی تۆ کێشە و ناکۆکی لەگەڵ کەسێکە هەیە؟ لەبەرەوەی ئەو کەسە لەوانێ بەرژەوەندیەکە و نەپارێزێ، یان لەوارێن تۆ خێر لەو ناکۆکیە ببینی کە لەگەڵ ئەوە هاتە. دوژمنایەتیش هەروە، هاوپەیمانەتیش هەروایە. بۆ هاوپەیمانەبی لەگەڵ کەسێکە، لەبەرەوەی ئەو کەسە دژت نەوەستێتەوە. بۆچی دژت نەوەستێتەوە؟ لەبەرەوەی گرفتە بە دروزنەکە. بۆ گرفتە بۆ دروزنەکە؟ لەبەرەوەی خەمت نەداتێ. بۆ خەمت نەداتێ؟ لەبەرەوەی ژیانت نەشێوێنێ، یعنی هەموو شتەکان بۆ ئەخوێنیت. لەبەرەوەی ئەم خوێندنە لەوانەیە بڕوانامەت بداتێ. بۆ بڕوانامەت ئەداتێ، لەوانێ تەعینەبی، بۆ تەعینەبی ئیشت ئەداتێ، بۆ ئیشت ئەداتێ، پارەت ئەداتێ، یعنی هەموو شتەکان، هەموو شتەکان کە ئێمە لە ژیانمانە ئەیکەین هەمووی بەهۆی بەرژەوەندیەوەیە. جۆری بەرژەوەندی جۆری هەڵوێست و ڕەفتار دیاریەکات. هەبوونی مەترسی بۆ بەرژەوەندیەکانمان، کەسێک بەرژەوەندیەکانمان بخاتە مەترسیەوە، دژیە وەستینەوە و کەسێک بەرژەوەندیەکانمان بپارێزێ، خۆشمان ئەوێت. یعنی بۆ نمونە حکومەت، حکومەت ئەگەر مەعاشی خەڵک بدا گەندەلی نەکات، بەرژەوەندی خەڵکی پاراستووە، خەڵک ئەو کاتە خۆشی وێت، و بەعەکسەوە بێت خۆشی ناوێت. بۆ نمونە مامۆسایەک، هەتا کاتی ئیمتیحان، هەتا ڕۆژی ئیمتیحان، مامۆسایەکی هەتا ئەو ڕۆژەی دەرەجەکە ئەداتەوە، مامۆسایەکی لەوانەیە زۆر خۆشەویست بێ، زۆر عزیز بێ، کاتی دەرەجەکە ئەداتەوە بە تەلەبە، کۆمەڵێک تەلەبە بەرژەوەندیەکانیان ئەکەوێتە مەترسیەوە، ئەکەون ئیتر ئۆتۆماتیکیان لە ماوەی 5 دەقەیە ئەم مامۆسا لە مامۆسایەکی خۆشەویستەوە بێ مامۆسایەکی خراپ. لەبەرەوەی بەرژەوەندی تەلەبەکەی خستووتە مەترسیەوە. هەر شتێک، هەر کەسێک، هەر گیاندارێک، هەر ڕووەکێک، هەر سروشتێک تێگەی بەرژەوەندیەکەی مرۆڤ بخاتە مەترسیەوە، ئۆتۆماتیکیان مرۆڤ دژی ئەو شتە ئەوەسێتەوە و ئەو کەسە یان ئەو شتە بە دوژمنی خۆی ئەزانێت. ئەم تیۆری ماکیڤێل لەسەر چەند ڕەفتارێک یان لەسەر چەند بنەمایەک دامەزراوە کە لێرەیە بە کورتی باسیەکەین. ئەم ژیانی ئێمە پرێتی لە بەرژەوەندی. زۆر جاریش بەرژەوەندیەکان دشپێک دەوەستن و پەیوەندی نەرێنی دروست ئەبێت. وەک باسمان کرد، ئەم ژیانی ئێمە کە هەموو شتێک، خەو، خواردن، خواپەرستی، دوژمنایەتی، نازانم خوێندن، هاوسەرگیری، هەمووی بەرژەوەندیە. زۆر جاریش بەرژەوەندیەکان دش بە یەک ئەوەستن. بۆ نمونە، کەسێک ئیشێکی هەیە لە دائیرەیەک یان لە کۆمپانیایەک و هاوسەرگیریشی کردووە. لێرەیە دوو بەرژەوەندی هەیە. بەرژەوەندیەکی ئەوەیە کە ئیش بکات، وزە تەرخان بکات، کاتی تەرخان بکات بۆ ئەوەی کە لە ئیشەکەیە زۆر بەردەوام بێت و بتوانێت پارەیەکی باش بەدەست بهێنێ یان بەلانی کەم لەو کۆمپانیایە بمێنێتە و دەرنەکرێ. لێرەشەوە بەرژەوەندیەکی تری هەیە کە چییە؟ کە ئەوەیە کە ئەبێت کات بۆ ماڵ و مناڵی تەرخان بکات، کات بۆ تەندروستی خۆی تەرخان بکات. ئەگەر هەموو وزەکەی، هەموو کاتەکەی، هەموو گرووتینەکەی بۆ لایەنێکی تەرخان بکات، لە لایەنێکی ترەوە ئەبێ قوربانی بدات، بۆ تەندروستی ئەبێ قوربانی بدات، بۆ نازانم خێزانی ئەبێ قوربانی بدات، کەواتە زۆر جار بەرژەوەندیەکانی دشپێک دەوەستن. لەگەڵ هەبوونی بەرژەوەندی هەڵوێست و ڕەفتار دروستە بێت. ئەو هەڵوێستە لەوانی پۆزتیڤ یان نێگەتیڤ بێت بۆ لایەنی بەرامبەر. کاتێک کە ئێمە بەرژەوەندیمان هەیە لەگەڵ کەسێکە، ئۆتۆماتیکیەن ئەو بەرژەوەندیە ڕەفتاری ئێمە دیاریەکات. کە ئایا بەرژەوەندیەکەی ئێمە باش بێ لەگەڵ ئەو ڕەفتاری ئێمە باش بێ لەگەڵ ئەو کەسە یان ڕەفتاری ئێمە خراپە لەگەڵ ئەو کەسە؟ ئەو ڕەفتاری ئێمە لەوانەیە پۆزتیڤ یان نێگەتیڤە بۆ لایەنی بەرامبەر. چۆن؟ کاتێک ڕەفتارێکی، یعنی هەڵوێستێکی ئێمە پۆزتیڤە بێت یان بە پۆزتیڤی بۆ نمونە لە کۆمپانیایەکە دەوامەکەین، باشە؟
بۆچی بە یعنی لە بەرژەوەدی ئێمە لەو کۆمپانیا داوام بکەین لەوانی پارەمان دەست بکەوێت، لەوانەیە پێگەمان دەست بکەوێت یان دەسەڵاتمان دەست بکەوێت. یان نمونەیەکی تر، بۆ نمونە دوو برادرت خۆیان هەڵبژاردووە، تۆش ئەبێ دەنگیان بدەیتێ ێ دوجار ئەبێ دەنگ بدەی بە یەکێکیان، تۆ دەنگ ئەدەی بەوەیان کە زیاتر بەرژەوەندی تۆ لەگەڵ یایەتی. ئەم دەنگدانەی تۆ بەو برادرت کە دەنگی ئەدەیتێ ڕفتارێکی پۆزتیڤە بۆی، بەڵا ئەو برادەری کە تۆ دەنگی نادەیتێ ڕفتاری تۆ ڕفتارێکی نێگەتیڤە و ئەو دژی تۆ ئەوەسێتەوە لەبەر ئەوەی تۆ بەرژەوەندی ئەوت نەپاراستووە. یان بۆ نمونە کچێک دوو داواکاریەت، دوجار بە یەکێکیان ڕازیە بێت، بۆ بە یەکێکیان ڕازیە بێ لەبەر ئەوەی ئەم کچە بەرژەوەندی لەگەڵ ئەو کوڕەیە زیاترە، ئەم ڕفتاری ئەم کچە بۆ ئەو کوڕی کە پێی ڕازیە بێ ڕفتارێکی پۆزتیڤە، و ئەم کوڕەش ئەو کچەی خۆشەویست لەبەر ئەوەی کە بەرژەوەندیەکانی ئەو کوڕی پاراستووە. و بەعەکسیشەوە هەر ڕاستە، ڕفتاری ئەم کچە بۆ ئەو کوڕی کە ڕەفزی یاوەتێ ڕفتارێکی نێگەتیڤە، و ئەم کوڕەش دژی ئەوەسێتەوە لەبەر ئەوەی کە بەرژەوەندیەکانی ئەو کوڕەی نەپاراستووە. نەمانی بەرژەوەندی مانای نەمانی ڕەفتار و هەڵوێست و کارلێکە. کاتێک ئێمە لە دائیرەیەکە بەرژەوەندیمان نامێنێ، مەعاشمان نادەنێ، ڕێزمان ناگیرێ، هەستمان بریندارەکرێ، کەواتە چی دیکە لەو کۆمپانیایە نامێنین، یان چی دیکە لەو ڕەفتارە نامێنین، جۆرە ڕەفتارکردنە نامێنین. یان بۆ نمونە هاوسەرگیری، ژن و پیاوێک هاوسەرگیریان لەگەڵ یەکترایە، بەرژەوەندیان ئەوەیە کە کات بۆ یەکتر تەرخان بکەن، ڕێزی یەکتر بگرن، خیانەت لە یەکتر نەکەن و ئیلی ئاخریهی. کاتێک یەکێکیان بەرژەوەندی ئەوی تریان ناپارێزێت، ئۆتۆماتیکیەن ئەوەی کە پەرژەوەندیەکە یەکەوێتە مەترسیەوە لەو جۆرە ڕەفتارکردنە یان لەو هاوسەرگیریکردنە پەشیمانە بێتەوە. یان بۆ نمونە دوو ئێمە ڕەفاقەتمان لەگەڵ کەسێکە هەیە، ئەو کەسە تا ئەو ئەندازەی ڕەفیقی ئێمەیە کە بەرژەوەندیەکەی ئێمە ئەپارێزێت، سمعەمانە پارێزێت، ناوبانگمانە پارێزێت، ڕێزمان ئەگرێت، هاوکارمانە لە تەنگانە لەگەڵمانەوە ئیلی ئاخریهی. کاتێک کە ئەم کەسە ئەو جۆرە ڕەفتاری نامێنێ، ئۆتۆماتیکیەن ڕەفتاری ئێمە لەگەڵ ئەو کەسەیان نامێنێ، بۆ لەبەرەوەی بەرژەوەندیمان لەگەڵیە نەماوە. بەرژەوەندی ئەکرێت لەگەڵ مرۆڤ جاندار سروش بێت، بۆ نمونە وەک ئەوەی کە هەموو نمونەکانم هێناوەتەوە لەگەڵ مرۆڤ بووە، بۆ لەگەڵ گیاندار. بۆ نمونە شوانێک بەرژەوەندیەکەی لەوانەیە لەگەڵ ئاژەڵەکانیان بێ، لەوانەیە لەگەڵ گوێدرێژەکەیان بێ، لەوانەیە لەگەڵ سەگەکەیان بێ. کاتێک سەگەکەی ئیتر ئەبێتە سەگێکی تەمبەڵ و ناتوانێت حەرەسیاتی بۆ بکات، بەرژەوەندی ئەم کەسە لەگەڵ ئەو سەگە نامێنێت و ئیهمالیەکە. یان بۆ نمونە کاتێک لەوانەیە گوێدرێژەکەی شەل بێت یان نەتوانێت وەکو جاران بار ببات، ئیتر ئەم مرۆڤە بەرژەوەندیەکی لەگەڵ ئەو گوێدرێژەیان نامێنێت و لەوانەی بیفرۆشە یان ئیهمالی بکە. مەسەلەی سروشتیش بە هەمان شێوەیە، حتا وەفاش، وەفا بۆ مرۆڤ کاتێ وەفای هەیە، لەبەروی ڕۆژگارێک ئەم کەسە، ئەم گیاندارە، ئەم سروشتە بەرژەوەندیەکانی ئەو مرۆڤی پاراستووە. کاتێک وەفا دروست ئەبێ کە بەرژەوەندی هەبێ، وەفا لە خۆ دروست نابێت. یعنی ئەندازەی هەبوونی وەفا بەقەت ئەندازەی هەبوونی بەرژەوەندی ئەو کەسەیە لەگەڵ ئەو شتە. زۆرجار مرۆڤەکانیش ئەکەونە ناو دووشتەوە، دوازار کامیان لە بەرژەوەندیابێ ئەوان هەڵبژێرێت. وەک ئەوەی کە باسم کرد، کچێک دوو داواکاریە، دوازار یەکێکیان هەڵبژێرێت، بۆ لەبەرەوەی کامیان هەڵبژێرێت، ئەو کەسەیان هەڵبژێرێت کە بەرژەوەندی زیاترە لەگەڵیە. مرۆڤ دوو ئۆفەری بۆیەتە پێشەوە لە دوو کۆمپانیا، یەکێکیان هەڵبژێرێ، کامیان هەڵبژێرێ؟ ئەوەی کە زیاتر بەرژەوەندی لەگەڵیایەتی، کاتەکەی کەمترە، ڕێزەکەی زیاترە، پارەکەی زیاترە و ئیلی ئاخری، مستەقبەلی زیاترە و ڕێزی زیاترە گرێ و ئیلی ئاخری. لە پشتی هەر بەرژەوەندیەکەەوە پاڵنەرێک هەیە. جا ئەم پاڵنەرە لەوانەیە غەریزە بێت، بۆچی؟ بۆ نمونە مرۆڤێک ڕەفتارە هاوسەرگیریەکە پاڵنەرێک هەیە لە پشتی ئەم هاوسەرگیریەوە، یان غەریزەیە ئەوێت غەریزە سێکسیەکانی تێر بکە، یان ڕەفتارێکی نەریتیە ئەوێت وەکو ڕەفیقەکانی خزم و کەسوکار و دراوسەکانی هاوسەرگیری بکە، یان ڕەفتارەکەی ئەقڵانییە کە بە عقڵ بیری لێ کاتەوە. یان بۆ نمونە بۆچی ئەخوێنێت؟ لە پشتی ئەم خوێندنەوە
لەوانەیە غەریزەی ئەوەی هەبێ کە دە سەڵاتی پێ بەدەست بهێنێت یان یعنی بە کورتی لە پشتی هەر بەرژەوەندیەکەوە پاڵنەرێک هەیە بۆ ڕوودانی ئەو ڕفتارە. هەتا بەرژەوەندیەکان زیاتر بێت، ڕفتارەکان جۆرا و جۆرترە بێت، یان مکوڕی مرۆڤ زیاترە بێت بۆ بەردەوامبوون و لە دەستنەدانی ئەو شتە. تۆ لە کۆمپانیایەکەی بەرژەوەندیەکەی تۆ زۆر زۆرە لەو کۆمپانیایە. هەتا بەرژەوەندی تۆ زیاتر بێت، تۆ زیاتر پێداگریەکەی یان کاڵێن تۆ یعنی مرۆڤ، مرۆڤ زیاتر پێداگریەکە بۆ ئەوەی ئەو کۆمپانیایە لە دەست نەدات. تێگەی زوو ئەچێتە دەوام، لە کاتی خۆیان لە دەوامیەتەوە، لە دوای دەوام ئیش بەباشیەکات، نازانم پەیوەندیەکانی ڕێک و پێکەکە بووە لەبەرەوەی ئەو ئیشە لە بەرژەوەندیایەتی بۆی لە دەستی نەدا، ئەگەر مرۆڤێکی خاوەن عەقڵ بێ. یان بۆ نمونە مرۆڤ دەنگدات بە پارتێکی سیاسی، بۆ هەتا بەرژەوەندی لەگەڵ ئەو پارتە سیاسیە زیاتر بێ، زیاتر هەوڵەدا لەگەڵ ئەو پارتەیە بێ، زیاتر دەنگ بۆ ئەو پارتە کۆ کاتەوە، زیاتر قوربانی ئەدات بۆ ئەو پارتە. کەوات هەتا بەرژەوەندیش کەمتر بێ، مرۆڤەکان کەمتر پێداگریەکەن لەگەڵ ئەو جۆرە پەیوەندیە یان لەگەڵ ئەو جۆرە ڕەفتارکردنە. کورتی هەوڵمدا تیۆرەکەی ڕۆبرت ماکیڤەر بخەمە ڕوو، یەکێکە لە تیۆرە هەرە گرنگەکانی ناوزانستی دەروونزانی و کۆمەڵناسی. تا تیۆرێکی تر و بابەتێکی تر بەخواتان دەسپێرم، خواتان لەگەڵ.